لە ئێستا بەشێک لە هونەرمەندانی موزیسیان لە شاری سلێمانی ئەیانەوێت کە یادێکی تایبەت و جیاوازتر بۆ یەکێک لە هونەرمەندە هەرە دیار و دڵخۆشەکانی نێو گۆرانی میوزیکی کوردی کەویش بێگومان هونەرمەند حەسەن زیرەکە بە ئەنجام بگەیەنن. لە ئێستادا لە پرۆڤەیان و وا بڕیارە لە هەفتەی ئایندەیا لە ژێر ناونیشانی کۆنسێرتی ئارەقچن کە تایبەتە بێت بە هونەرمەندی نەمر حەسەن زیرەک بەشێک لە هونەرمەندانی موزسیان و چەندین بەرهەمی ئەم هونەرمەندە لە نێو ئەم کۆنسێرتە بێگومان بوترێتەوە. دیارە هونەرمەند حەسەن زیرەک یەکێکە لەو هونەرمەندانی کە هەمیشە گۆرانییەکانی بە زیندووی ئەمێنێتەوە و دووبارە وتنەوەی بەرهەمەکانیشی لەلایەن بەشێک لە هونەرمەندانەوە چێژێکی تایبەتتر بە گوێگران و بە بینەرانی کۆنسێرتەکان ئەبەخشێت. هەفتەی داهاتوو کۆنسێرتێک لە شاری سلێمانی بۆ یادی هونەرمەندی بەناوبانگی کورد حەسەن زیرەک سازەکرێت. بەشی هونەرییەکانی میوزیکی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی کۆنسێرتێک بە ناوی ئارەقچن بۆ یادی هونەرمەند حەسەن زیرەک رێکەخات و لە ئێستادا ئامادەکاری پرۆڤە بۆ کۆنسێرتەکە ئەکرێت. چەندین هونەرمەند و موزیسیانی بەتوانا لەم کۆنسێرتەدا بەشدارییەکەن و بڕیارە هەفتەی داهاتوو رۆژی یەکشەممە لە هۆڵی رۆشنبیری سلێمانی بەڕێوەبچێت.